لایەرێکی چارەنووسسازی گەیشتن بە یاری پێش کۆتایی خولی تازە پێگەشتوانی کوردستان هەولێر بۆ دووەم زار ڕوبەڕووی پێرس بووەوە. یاریەکە لەسەر یاریگەیانەی ئارەڕات لە پیرمام ئەنجام درا. لە نیوە یەکەم دەستپێشخەری تازە پێگەیشتوانی هەولێر خێرا بوو، چەند دەرفەتێکیان بۆ ڕەخسە تاوەکو بە گۆڵ بگەن. سەرکەوتوو نەبوون لە سوودوەرگرتن لەو دەرفەتانەی بۆیان دەڕەخسە. پێرسیش بەم هێرشە وەڵامی دانەوە، گۆڵپارێزەکەی هەولێر تۆپەکەی دوورخستەوە. لا خولەکی 27 با سوودوەرگرتن لە لێدانی گۆشەوە. پەیوەند خالید بەربەستی یەکسانی شکاند و تازە پێگەیشتوانی هەولێری با گۆڵ یەکەم پێشخست. هەر لە نیوە یەکەم هەولێر لە چوار بۆنەی دیکە نزیک بوو لە تۆمارکردنی گۆڵی زیاتر، پێی نەگەیشت. ئەم لێدانەی تازە پێگەیشتوانی پێرسیش کۆتا دەرفەتی نیوە یەکەم بوو. لە نیوەی دووەم و لە یەکەم دەرفەتی ڕاستەقینە با بەرزکردنەوەیەکی جوانی ئەلەن محەممەد، پەیوەند خالید گۆڵی دووەمی خۆی و تازە پێگەیشتوانی هەولێری لە یاریەکە تۆمار کرد. هێژە خۆشناویش بەختی خۆی تاقی کردەوە. لێدانەکەی گۆڵپارێز و ستوونی پێرس گێڕایانەوە. تازە پێگەشتوەکانی پێرس ئەم دەرفەتەیان لە پێش بوو بگەڕێنەوە کەشی یاریەکە لە دەستیاندا. یاری تا کۆتایی بەم ئەنجامە مایەوە. تیپی تازە پێگەیشتوانیانی هەولێر با دوو گۆڵی بێوەڵام لە پێرسی بردەوە. دەستخۆشی لە تیپی بەرامبەردەکەم تیپی پێرس، بەڕاستی تیپێکی یەکجابری باش بوو لە یاریەکەمیشدا کە لێمەیان بردەوە لە یاریگای خۆیان. بەڵام ئەو یاریە یعنی زۆر لە یاری ئێمە یەکەم باشتر دەرکەوتین و لاعیبەکان ئەستیان بە بەرپرسیاتی کرد. ئێمە لە سەرەتای خولەکەکە تەنیا ئەوە نییە بلو بەشداریکردن بین بەشداری خولەکەی بکەین، چکە ئەمە پاڵەوانی پارسان ئینشەڵە هەمان ڕتمی ساڵی پار دووبار دەکەین دەبینە پاڵەوان. ئۆستیۆدی مامنۆوان بوو بە هەردووکە فەسەد بۆ مەژی هەبوون فەسە بۆژی هەبوون ئەو شیان فەسەد خۆستی غڵاتکە. ما فصلت خوستي غلط نكدن طوب بيت مش قامو ديكاتن انفراد هبون اك زديك يال جولجي الحمد لله فا حال طوبانيا و من في فريق درست كين بو صالت بيت بو كبسات بخين اللواء و ان شاء الله هشتا برف باشده چنو بيروز باير يان هوري ديشتن. بمشيوه تيبي تازه پيگشتوان يعني هولير پالواني ورسي رابردو گيشتا ياري پیش كتایی لا دو ياري چونو هاتن لا روشي هيني و سشمي دهاتو ڕوبەڕووی دەربەندی خان دەبێتەوە. پێرسیش ماڵ ئاوایی لە خولەکە کرد. حسێن محەممەد کەناڵی پێام، هەولێر.